خراپی دۆخی ئەمنی ناوچەکانی ناوڕاست عێراق بە لێشاو ماڵباتە عەرەبەکان دەهێنێتە باژێری کەلاری ناوەندی ئیداری کرمیان. هاوڵاتیان ئەوە بە زەنگێکی مەترسیدار لە قەڵەم دەدەن. کۆمەڵی کرێنشینانی و دەوەرەش باستەوە دەکا کە ئەو ماڵباتانەی چوونەتە خانووی کرێش لای ئەوان تۆمار نەکراوە. سیستەمی هەموو وڵاتێک وایە کە بۆ نمونە کەسی کە ئاوارابێ لە شوێنێکی دیاریکراوە کەمپێک یا بە خزمەتگوزاریەوە ئەوش بە پێی توانە هەچەند ئێمە تا ئێستا وڵاتەکەمان لە کۆمەڵە قەیرانایە کە بە ڕێژەیەکی پێویست خزمەتگوزاری و موچە و کۆمەڵە شت هەیە ناتوان ڕێ بە هاوڵاتیان بە دەرەجێک دابین بکرێت. چی جای ئەوەی کە بۆ ئەم ژمارە زۆرە لە ئاوارە من هەندێک جارت بۆ نمونە نشتە جێگرنی و ئەم ژمارە زۆرە لە عەرەب لە ناو شارەکانە ئەبێتە مای گۆڕینی دیموگرافیای شارەکان. ئێمە سەر بە کرێنشینان ئەوەی دانیشتو یعنی شارەگەیە و ناوچەگەیە عەرەبەکان وەکو کۆچ کۆچ بەران ئەوێتە بەرپرسیانە و لەلای ئێمە نیە لای ئەوان تۆمار کریانە. ئەوە یەک. دووهەم ئێمە ئەم عەرەبی لە ڕووی ئینسانیە هینمان کردیە کە شوێنیان ئەبێ شوێنیان بێت و بەڵام پێشنیارێکمان کردی پێشتر بووە ئیدارەی گەرمیان کە ئەمانە کەم پێگیان بۆ بکرێت هەم لە ڕووی ئەمنی و هەم فشارێکیش نەوێت لەسەر کرێنشین بۆ نرخ خانەکان بەرزۆ نەبێت. لەماوەی ئەم دوسێ ساڵە کە شەڕی داعش دروست بووە بە هیچ شێوەیەک خانوو لە ناوچەی گەرمیان لە ئیدارەی گەرمیان بە هیچ شێوەیەک نەکراوە بەناو عەرەبەوە و بەناو ئەوانەی وا ئاوارن دێن بۆ گەرمیان. بەڕێوەبەری شارەوانیەکانی گەرمیان ژمارەی مەترسیداری بوونی ماڵباتی عەرەب لە خانووی کرێ لە سنووری گەرمیان دەخاتە ڕوو. هاوکات مەترسی خۆشی پیشاندا لە گۆڕینی دیموگرافیای ناوچەکە لە کەلار و ناحیەکانی کە کاتە ڕزگاری شێختەویل و باوەنوور نزیکەی 5000 زیاتریش لە 5000 ماڵی ئاوارە لە ناو خانوو کریانوانە لە ماڵەکە ئەوانە لە کفریشان زیاد لە 2000 ماڵ ئێستا لە خانووان بە کفری و ناحیەکانیەوە و ئەبێ ئێمە کاری بکەین کە تاثیر چکە لە دیموگرافی منطقەکە نەگاوای لێبێت منطقەکەمان این بکاتوانە چکە تۆ خۆت ئەزانی ئێمە ئەو شوێنەگانتیشمان هەر بەم شێوەیە لە دەستدا جەرولامان هەر بەم شێوەیە لە دەستدا و قەرەتەپەمان هەر بەم شێوەیە لە دەستدا و شارەبانمان هەر بەم شێوەیە لە دەستدا و مەندەلی تەقریبەن تا ڕادێ بەم شێوەیە لە دەستمانداوە ناکرێ ئێمە ئەم گۆڕینی دیموگرافی ناوچەکەمان کە لەو شوێنانە ڕوویداوە ئێستا لە کفری و کەلار و باوەنوور و ڕزگاری و کۆلۆجۆ و خانەقینوانە دووبارەکەینەوە بە هیچ شێوەیەک. سەرەتای تاریبکردنی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم یاخود ناوچە جێناکۆکەکان لەو ناوچانەوە دەستی پێکرد کە لە ناوچە عەرەب نشینەکانەوە نزیک بوون. ئێستاش گەرمیان بۆتە ناوچەیەکی ئاوسنووری و نزیک لە ناوچە عەرەب نشینەکان. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمی.